بینەرانی ئازیز، دەچمە لای پەیامنێرمان ڕاستی حەمەمین لە شاری سلێمانییەوە. ڕاستی، سڵاوی خوات لێ بێت. ئەگەر پێم بڵێ جارێکی تر ناڕەزایی پۆلی دوانزەی ئامادەیی بۆچی سەری هەڵداوەتەوە، ئێستا گردبوونەوەکەیان لە کوێیە، بەرەو کوێ دەڕوا، داواکارییەکانیان چین؟ بەڵێ کاک جەلال، سڵاو لێوە، سڵاو لێ. دیارە گردبوونەوەی خۆپیشاندانی قوتابیانی پۆلی دوانزەی ئامادەیی بەردەوامە و تا دێ ڕێڕەوی خۆپیشاندانەکان بەرفراوانتر ئەبێت. ئێستاکە بەهۆی ئەوەی کە ڕێگەیان پێنەدرا لە بەردەم پەروەردەی ڕۆژئاوا گردبوونەوە بکەن و بەهۆی ئەوەی کە ژمارەیەکی زۆری قوتابیان، بۆ ئەوەی کە ژمارەیەکی زۆری هێزەکانی ئاسایش لە بەردەم پەروەردەی ڕۆژئاوا بوون، بۆیە بڕیاریان دا کە خۆپیشاندانەکەیان بگوازنەوە، هەروەها بڕیاریان دا کە ئێستاکە بە پێ بەڕێکەوتوون لە پەروەردەی ڕۆژئاواوە بۆ پەروەردەی گشتی. من ئەڕۆمە لای نوێنەری ئەو قوتابیانە بزانم چیان هەیە. کاک هاوبیر، کاک هاوبیر، سڵاو لێبێ. لە ڕاستەوخۆ لەگەڵتان پێم بڵێی داواکانی ئێوە چی و ئێستاکە بۆچی بەڕێکەوتوون بەڕێو بەرێوبەرایەتی پەروەردەی گشتی؟ کاک ڕاستی وەک ئاگادار بی، کۆمەڵێک با بڵێین هێزی ئەمنی هاتووە ڕێگری لە خوێندکارەکەن، ئەزانن ڕێژەیەکی زۆر لە خوێندکاران هاتوونەتە سەر شەقام داوای مافەکانی خۆیان دەکەن، بۆیە لێرە ڕێگریمان لێکرا. ئێمە دەستەوەستان ناوەستین بەرەو پەروەردەی گشتی بە پێ ڕێپێوانە ڕۆین. کاتێ بەردەوامە بن ئێوە؟ بەردەوامە بین هەتا ئەوان ئەوەنە دژی ئێمە بن، ئێمەش بەردەوامە بین بەرپەرچیان ئەینەوە. زۆر سپاست دەکەم. من ئەڕۆمە لای قوتابیەکی دیکەی بەڕێز، سڵاوو لێبێ. ئەگەر پێم بڵێی داواکاری سەرەتایی ئێوە چییە؟ داواکاریەکانتان چییە؟ داوا ئەکەین مافەکانی خۆمان بۆ بگەڕێنەوە، دەرەجەکانمان بۆ بگەڕێنەوە، ئەو پرسیارانە با ئێمە جارێکی تر بۆ تەلەبەکان کە خۆشیان نازانن وەڵامەکانی بەنەوانە. هەیە پرسیار هەیە لە عەرەبی ئەڵێ بۆ وەڵامی بۆ ئەبێ لە چ قانونێکا بڵێ بۆ پرسیار دانرێت و بۆ وەڵامی بۆ ببێ، یان دائەندرێ ئەڵێ هەر چواری بۆ بەڕاست دانراوە، بۆچی ئەگەر نازان پرسیار دانە پرسیارمان بۆ دائەنێن وەڵام نەیەتن؟ وەکو واش ئەکەن با دەرەجەکانمان بەنەوانە، پێویستمان بە دەرەجانە، ئێمە ناچینە زانکۆ ئەهلیەکان لەبەر خاتری خۆیان، ئێمە ئەچینە حکومیەکان. زۆر باش، ڕاستی گەر گوێت لە منە، ئەو ڕێژەی ئەو خوێندکارانەی کە ئێستا لەسەر شەقامەکان ناڕازین تەقریبەن چەند کەس دەبێت؟ نمرەکانیان ئامادەیە، بەڵام وەزارەتی پەروەردە لە ترسی کاردانەوەکان ئامادە نییە جامیعەکانیان ڕابگەیەنێت. ئێمە دەشتێنەوە پێ کاری زیاترمان پێ. لە شاری سلێمانیش خوێندکارانی قۆناغی دوانزەی ئامادەیی گربوونەوەیەکی فراوانیان ئەنجامداوە. بۆ زانیاری زیاتر لەو بارەوە دەچینە لای ڕاستی حەمە ئەمین، پەیامنێری پەیام لەگەڵماندا دەبێت. ڕاستی، سڵاوی خوا لێبێت. ئێستا خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەیی لە کوێ گربوونەوەکەیان ئەنجامدا و بەرپرسانی پەروەردە لەو پارێزگایەش چ وەڵامێکیان بۆ داواکاریەکانیان هەیە؟ بەڵێ کاک سالا، سڵاو لێوە، سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. دیارە دوای ئەوەی کە قوتابیان ویستیان لە بەردەم پەروەردەی ڕۆژاوایە گردبوونەوە، بەڵام هێزێکی زۆری ئاسایش ڕێگەیان پێ نەدان کە لە بەردەم پەروەردەی ڕۆژاوایە گردبنەوە، ناچار ئەوان شوێنەکەیان گواستەوە، بە پێ بەڕێکەوتن بۆ بەڕێوەبەرایەتی پەروەردەی گشتی سلێمانی. زیاتر لە 50 خولەک لە ژێر ڕێوشوێنێکی توندی ئەمنیدا ئەم قوتابیانە لە پەروەردەی ڕۆژاواوە بەڕێکەوتن بەرەو پەروەردەی گشتی و ئێستاکە گەشتونەتە بەردەم پەروەردەی گشتی، زیاتر لە 10 خولەکێکە بێت لێران، بەڵام تا ئێستاکە هیچ کام لە بەرپرسانی پەروەردەی گشتی ناتوانن دەرەوە. من ئەمەوێ بڕۆمە لای خۆیان بۆی بزانم داوا و خواستەکانیان چییە زیاتر و کێشە و گرفتەکانیان چییە. سڵاو لێبێ، تۆ ئەگەر بۆم باسی کە کێشە و گرفتەکانتان چییە و بۆچی ئەمڕۆ لێرە گردبوونەتەوە؟ ئێمە بۆ ئەو دەرەجانەی کە نامانەنەوە، بۆ ئەو مافانەی کە هەمانە لە پرسیارە لە بۆ ئەو پرسیارە هەڵانی کە دایانەوە لە تاقیکردنەوەکانەوە، ئامادە نین کە ئەو دەرەجەمانم بەنەوە کە بە غەڵەت دایانەوە. ئێمەش مافی خۆمانە کە داوای هەموو مافەکانمان بکەین و خۆپیشاندانەکەین تاوەکو دەرەجەکانمان ئێنەوە و بەردەوامە بین تا ئێنە دەنگمانەوە تا جوابمان ئێنەوە. ئێمە هەر بەردەوامی لە خۆپیشاندان تاوەکو دەرەجەکانمان پێدەن. ڕاستەکەم، تۆ ئەگەر پێم بڵێ بۆچی ئەمڕۆ لێرە گردبوونەتەوە، داوای چیەکەن لێرە؟ بەڕاستی ئەوەی بە تەلەبە ئەکرێت بەڕاستی هەڵخەڵەتاندنە. نازانم ئەوان خۆیان هەڵەخەڵتێن یان ئێمە هەڵەخەڵەتێنن. ڕۆژێک ئەڵێن پرسیارەکان هیچ غەڵەتێکی زانستیتیان نییە و ئەم شەویش بەڕێوبەری پەروەردە ئەڵێ پرسیاری کوردی ئەگەر بەدەست من بێت 49 غەڵەتی تیایە. ئەمە نازانم ئێمە هەڵەخەڵتێنن یا خۆیان هەڵەخەڵتێنن. زۆر سپاس دەکەم. تۆ پێمان بڵێ کە تاکی بەردەوامان بن و ئەگەر بێت و بەرپرسان وەڵامتان نێنەوە، هەنگاوەکانی دواترتان چییە بێ؟ بێگومان ئێمە وەکو خۆپیشاندەران، وەکو قوتابیان هەتا کۆتایی هەر بەردەوامە بین. ئەگەر ئەمڕۆش جوابی پرسیارەکانمان نێنەوە، داوای مافەکانمان پێ نەگەینین، بەیانی دوو بەیانی هەر بەردەوامە بین لە مافەکانمان. زۆر سپاس. ئەمە یەکێک بوو لەم قوتابیانی کە دروشمی زۆری وتەوە لە کاتی خۆپیشاندانەکانە، تا نزیکی 50 خولەک بەڕێکەوتبوون، ماشەڵا ماندوو نەیە. بۆ مێ بزانم ئەو هەمە دروشم و هاوارکردنەی لە چیوە بوو، لەوەی کە هەستەکە لە کوێ زوڵمی لێکراوە. تۆ لە کوێ زوڵمی زۆر لێکراوە؟ ڕاستە، ئینسان کە مافی خورا، بۆ سەندنەوەی مافەکانی پێویستە هەموو شتێ بکا و هەست بە ماندووبوون نەکا. بەڕاستی یعنی ئێمە. زمانی دایکی خۆمان کە ئیمتیحانی تیاگەن 49 هەڵەی ڕێزمانی تیابێ و سەرەڕای ئەوەش زمانەکانی تر کە خارجیەوە ئەیخوێنین بچن بایی نزیکەی 20 دەرەجە بۆ 30 دەرەجە پرسیاری خارجی بێنەوە ئەمە هیچ کات پێی ناوترێ ڕێزگرتن لە تەلەبە ئەمە هەمی ڕوشاندنی حرمەتی تەلەبەیە ئەمە خۆشیان پێ حرمەتی خۆیان پێ ڕوشێن تەنانە دوێنێ شەو بەڕێوبەری ئەزموونەکان بەڕێوبەری ئەزموونەکان گاڵتەی بە هەستی تەلەبە ئەکرێ پرسیارەکانیان قسەکانیان بازاڕین ئێمە بۆ سەندنی مافەکانی خۆمان لێرەین بۆیە هەست بە ماندووبوونی ناکەین. باشە ئێوە ئەگەر وەڵامتان نێنەوە هەنگاوەکانی دواترتان چییە بێ؟ بەردەوام بوونە لەو خۆپیشاندانە چونکە هیچی ترمان لەدەست نایە ئێمە ئەوان لەوا چێ بتوان ڕێگری لە ئێمە بکەن بەڵام ڕێگری لە خۆپیشاندان ناکرێ. باشە وترێ ئێوە داوای ئەوە کەن کە جارێکی تر ئەو لیژنەیە پرسیار دانەنێتەوە شتی وا هەیە؟ لیژنە ئەگەر بە لیژنە دانرابێ و هەموو هەڵەی تیا ناگرێت دڵنیا بە یەک کەس و دوو کەس دایناوە ئەگەر بە لیژنە دابنرایە قابلە دە مامۆستای پسپۆڕ بەسەر پرسیارەکە بچێتەوە بەسەر 50 پرسیارە بچێتەوە نەتوانێت هەڵەکەی دیاری بکە ئەگەر بە لیژنە دانرابێ هەڵەی تیا ناکرێت دڵنیا بە. باشە سوپاس دەکەم دیارە ئەم قوتابیانە سەدان قوتابین بە نوێنەرایەتی هەزاران قوتابی کە لێرە گردبوونەتەوە خۆپیشاندانەکانی ئەمڕۆیان سەرتاسەریە لە چەمچەماڵ لە هەڵەبجەی شەهید لە کەلار لە هەولێر لە زۆربەی شوێنەکانی هەرێمی کوردستان خۆپیشاندان و گردبوونیان کردو و جەخت لەسەر ئەوە کەنەوە کە ئەبێ قەرەبوو بکرێنەوە و هەروەها مافەکانیان دابین بکرێ دیارە بە پێی زانیاریەکان لە ئێستا نمرەکانیان ئامادەیە بەڵام وەزارەتی پەروەردە لە ترسی کاردانەوەکان جارێ ئامادە نیە نمرەکەی نمرەی قوتابیانی پۆلی دوانزە ئاشکرا بکات مەگەر ئەوە لای بەڕێزتان. سپاس بۆ تۆ پەیامنێرمان ڕاستی حەمامین لە شاری سلێمانیەوە سپاس بۆ زانیارەکانت.